دیارە و مزگەوتە قوڕ بوو دیوارەکانی هەموو بەخشتە بوون هەموو لەسەر کۆڵەکان بوون کۆڵەکەی گەورە گەورە ئەندانا بوون وجا پان بۆ کردبوون لەو سەری بۆ سەری دەڕۆی ئێرە کانیەک بوو ئەو ئاوە بێرەدا دەهات ئەو ئاوە لێرە دەڕۆشتە خوارێ ئەلێ شینایی لەبەر دەکرێت هەلێرە سەڵق و توور و کەوەر و تەڕەتیزە و تووتن و ئەو ئاوە ئەبە دەچێ مزگەوتێدا دەچۆ خوارێ بەردمان دانابوون ئەمە ماڵمان لە قەڵاتێ بوو بەردمان دانابوون بە بەردەکاندا دەپەڕینەوە دەچوینە ئەو بەرەو بەرمان دەکرد بیست زەبەت نازانم چ ساڵێک تێکیاندا نازم ساڵی چەند تێکیاندا کردیانە بلۆک هەتا ئەو ماوەی کە ڕەچەی ئیسلامی ئەوانە پەیدا بوون و هاتن چایان بە مزگەوتەکەیدا کێشا و کتیانەما ئەو مزگەوتەی تێک دەدەین و چاچی دەکەین ئینشەڵڵا ئەو کانیا زۆر خۆش بوو خەڵک زۆر ئیستیفادەی لێ دەکرد بەس بەهۆی ئەوەیەوە کە ئەو پان داکوتان و ئێران زۆر هینکرد ئاوەکە زۆر درانگ دەژیتەوە ئێستا ئەو ساڵەکەینێ بە بارانێکی زۆرەوە الحەمدولیلا زوو ژیەوە دەنا پارەکەینی هەر زوو ئیشکی کرد ئاوەکە نەبوو ئەو کەتەی مێژووی ئەو مزگەوتەی بۆ خەڵکی ڕانیە بۆ خەڵکی ناو بازاڕی شتێکی زۆر گەورە و زۆر خۆشیشە کابرا ئەوە نییە بڵێ دوکانیدا دەخەم 10 دقە بڕواتە دەگاتە مزگەوتێکی نوێژەکەی دەکات هەمووی 5 دقەیە 2 دقەیە دقێکە کابرا دێ نوێژەکەی خۆی دەکات و ئیسفادا لەو ئاوەی دەکەین و بەنێو بازاڕەکەیدا دەڕواتە خوارێ و خەڵک شتێکی جوانە و وە مزگەوتی گەورەش ئەلحەمدولیلا خەڵکێکی زۆر چاکی بەسەر ڕادەگات و پاک و خاوێنی زۆر دەکەن و زۆر خۆشیان کردووە و خەڵکێکی زۆر دێ ڕوودە مزگەوتەکەی دەکات وەکو بە خۆتان جەنابتان دی بەقەد جومعەیەکی قەڵەباڵغ بوو